ئەرکوک مەراسیمێکی تایبەتی ڕێکخست لەو مەراسیمەدا کانونەری نەتەوە جیاوازەکانی شارەکە بەشداریان تێدا کرد چەندین چالاکی ئاینی پێشکەشکران لەو مەراسیمەدا وڵاتیانی وایەخواست ئاسایی شوۆخرەی باڵبا سەرتاوی عێراق و کەرکووکیش بە دووربەخال لە هەموو دۆخێکی خراپ لە خوای گەورەش باڕانەوەی هێزەکانی پێشمەرگە بەسەر ناحەزانی گەل و نیشتیمانەکەمان سەرکەوتوو بکا بابونی یادی لدایکبوونی محەممەد پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێت تەکیەی تالەبانی لە شاری کەرکووک بە بەشداری نەتەوە جیاوازەکانی شارەکە مەراسیمێکی ساز کرد و تێیدا بە وتنەوەی سروودی ئاینی و نزاو پارانەوە لە خوای گەورە ئەو یادە بەرز ڕاگیرە ئێمە بە بۆنەی ئەم یادی پیرۆزەی پێغەمبەرەوە سەلی الله عەلەیهی وەسەلەم ئەڵێن خوای تەبارەک وتەعالی ئینشاءاللا چۆن فەرموویەتی دەرحەقی ئەم ذاتە فرميتي وما أرسلناك إلا رحمة للعالمين هل رحمة بو هل رحمة وهل برحمة الشمانية إن شاء الله لبر خاطري أو رحمة برشة السر أم قالي إيما ولاتي إيما إن شاء الله كتوشي أم ناخوشيها توا بنايوي أم جنقوة إن شاء الله نميني ألم كات مباركة دالم روزة داك يادي لدايقوني حزتي في غنبرك صلى الله عليه وسلم همو مسلمانان دل ساد و دل گسن و بتایبتیش ابینین لساری کرکوکا هم شیعه و سنه و یعنی اما دل گسی و دل خوشیه که انشاءالله ام یاد مبارک و یادی پیغمبر صلی اللہ علیه وسلم ابیت اوی که همو من ربین یک ریز و یک دل و یک زبان و هر وها برگریب که انسار من لولات من لدین من لعقیده من لمبدأ من هاوڵاتیان لەو یادە پیرۆزەدا ئومێدەوارن خوای گەورە ئارامی و ئاسایش لە تەواوی عێراق بەگشتی و کەرکووک بەتایبەتی بەرقەرار بکات و هێزەکانی پێشمەرگەی کوردستانیش سەرکەوتوو بکات بەسەر دەستی ڕەشی تیرۆر پیرۆزبای ئەم مانگە لە هەموو مسلمانانی جیهانەکەم بەتایبەتی کەرکووک و بەتایبەتی تر لە برا پێشمەرگەکانمان ئینشاءالله ئەم مانگە دەبێتە خێر و بەرەکەت بۆ برا پێشمەرگەکانمان و بۆ گەلی کورد بەتایبەتی بەڕاستی ئەمە لە قەیرانێکین ئینشاءالله خوای گەورە بۆمان حەلەکا و برا پێشمەرگەکانمان سەرەخات ئەم یادە پیرۆزە یادی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله عەلەیهی وەسەلەم لە هەموو عێراق پیرۆز دەکەم بەتایبەتی شاری کەرکووک هیوادارین ئەم شارە بێتەوە ئارامی خۆی ئینشاءالله تەعالی خوای گەورە شان و شەکۆتی هەموومان بێ و خوای گەورە لێمان ڕازی بێ ئینشاءالله بۆنی یادی پێغەمبەرەوە صلی الله عەلەیهی وەسەلەم ئەم یادە پیرۆزە بەرز ڕاگرین داواکەم لە خوای گەورە ئەم ئەمانمان بۆ داواکەم لە خوای گەورە پێشمەرگە و نیشتیمانمان بپارێزێ ساڵانە لە یادی لەدایکبوونی پێغەمبەری ئیسلام محەممەد درودی خوای لەسەر بێ موسڵمانان لە تەواوی جیهاندا بە ئاهەنگ و چالاکی جۆراوجۆر ئەو یادە بەرز ڕادەگرن و ئەمڕۆ لە شاری کەرکووکیش بۆ ئەو مەبەستە چەندین چالاکی جۆراوجۆر بۆ پیرۆزی ئەو یادە ئەنجام دران هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک هێزەکانی